هەموو ڕۆژێ لە بەر سەیری بتی ئەو بەژن و باڵایە لە سەر ڕێدا وەستم من هەتاکوو ئاوی پێم دایە. بە دووچاوێ کە شەوقی چاوەڕوانی ئەیتروکێنێ، بە دووچاوێک کە سڕی قووڵی لاوێتی ئەدرکێنێ. سەرنجی ڕێ ئەیەم ڕێگا هەمووی شێوەی ئەوی تیایە، وەکوو دنیا لە ناو جوانی ئەوا توابێتەوە وایە. شنەی با باسی جوانی ئەو بە گوێی مندا ئەچرپێنێ. هەموو دەرکەوتنی شۆخێ دڵی من دائەخورپێنێ. بەڵام خورپەی تەواوی دڵ لەگەڵ هەنگاوی ئەودایە کە سەرتاپا لە ئاوازی بەهەشتی خواوە پەیدایە. بەڵێ کاتێ کە ئەو دەرکەوت ئیتر من بێ سەروشوێنم، بە تیشکی خۆری جوانی ئەو بە جارێ قوڵپە داخوێنم. وەکو چۆن نەونەمامێ گەردەلوولەی بات و ئەیهێنێ، لەشم مچوڕکی دڵداری وەها ناخی ئەبزوێنێ. ئەگەرچی وەک خەیاڵی من عەبا دەوری لەشی داوە، لە ئەندام و لەش و لاری بڵندوڕێکی ئاڵاوە، بەڵام کاتێ کە با چمکی عەباکەی لا ئەدا تاوێ، ئەڕێژێ پووزی نایابی لە سیحری خوایی لافاوێ.